چۆن بزانین ئەو ئازارەی کە هەمانە ئایا بەهۆی کێشەی گورچیلەوە دروست ئەبێ یاخود بەهۆی کێشەیەک لە دەرەوەی ئازاری گورچیلەوە بێ؟ بەناوی خوای گەورە و میهرەبان من دکتۆر زوبێر محەمەد ئاغا. خۆشەویستانی بەڕێز زۆر جار چارەخواز کە سەردانمان ئەکا ئەڵێ کێشەم هەیە لە گورچیلە بۆچی لەبەرەوەی ئازارم هەیە مەرج نییە ئەو ئازارەی لە یەکێک لە لاتەنیشتەکانەوە بێ بەهۆی کێشەی گورچیلەوە دروست ببێت چۆن ئازاری گورچیلە جیاکردنەوەی ئاسانە بە جۆرێک کە لە پڕ دەست پێ ئەکا و خیلالی دە بۆ 15 خولەک زۆر بەرز ئەبێتەوە و عادەتەن نیو کاتژمێر ئەخایەنێت بە جۆرێک ئازارەکە ئەوەندە ئەوەندە زۆرە کە سەردانی نزیکترین کلینیک ئەکا ئاز چارەخوازەکە بۆ مەبەستی وەرگرتنی چارەسەر و ئازار شکێن و عادەتەن ڕشانەوەی لەگەڵا بێ و زۆر جار ڕەنگی میزی گۆڕانکاری بەسەردا دێ بە جۆرێک کە ڕەنگی میزەکەی لەوانێ سوور هەم بگەڕێ و هەندێک جار دەرەجەی حەراری یاخود تاولەرزی بەرز ئەبێتەوە و هەندێک جار چارەخوازەکە نانی بۆ ناخورێ بەڵام ئەو ئازارەی کەوا دروست ئەبێ بە بەهۆی کێشەیەک لە دەرەوەی ئازاری گورچیلەوە عادەتەن درێژخایەنە لە کتوپڕ نییە و دەرەجەی بەرزیەکەی ئەوەندە زۆر نییە کە چارەخوازەکە بەرگەی نەگرێ و عادەتەن ڕشانەوەی لەگەڵ نابێ و ڕەنگی میشی گۆڕانکاری بەسەردا نایەت و عادەتەن لەگەڵ جوڵەیە لەگەڵ ڕۆیشتنە لەگەڵ خۆلارکردنەوە و لەگەڵ سەرما و گەرمایە زیاد و کەم ئەکات. بە هیوای لەشساغی و تەندروستی بۆ هەموو لایەک. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.